ئەوەنەی بەبیرت بێت چەند ساڵە بەشداری مەولودەکەی؟ من 1000 ساڵە بێ کەم بە قسەی خۆش. گەورەترین خۆشیم هەیە لەم شەوەیە، گەورەترین خۆشیم هەیە زۆر نەکەمیش، قەدەوەنگە دڵخۆش نەبوو. ئەنە وەڵڵا بەم مناسەبەتە خۆشەوە کە خوای گەورە بۆی دابین کردووی. کە ناوی پێغەمبەر صلی الله علیه و سلم دەێنرێ چه هەستێکت هەیە؟ گەورەترین ناوە اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. گەورەترین و خۆشترین فەزلەکە ئەم مناسەبەتەیە پێشەوە بۆمان. هەموو ساڵە بەشداری دەکەیت؟ وەڵا لەخوا بەزیاو بێ هیچ فەزلی خوایە. ئەوەنەی بەبیرت بێت چەند ساڵە بەشداری مەولودەکەیت؟ من 1000 ساڵە بێ کەم بە قسەی خۆش. ماشاءالله خۆ تەمەنت چەندێکە؟ من 70 ساڵ. یادکردنەوەی مەولود لە جاران لەگەڵ ئێستا چ جیاوازێکی هەیە؟ وەڵا هەر خۆش بوو هەرەوەی هەرە مناسەبەتەیە هەر بەخۆشیە و وینەوە خوا بمکە بە قوربانێ. هەر لاوەڵەوە تا ئێستا مناسەبەتەکە خۆش بووە عاڵیبی خوا بمکە بە ساقل. ئەیتر مەگەر ئەوەی کە مسلمان نەبێ لێی دوور بێ ناوەی مسلمان بێ خوای لێ بەزای بێ هەموو دڵ دەرونی پێکرێتەوە. خوا بمکە بە قوربانی و ڕێزی و احترامە.